بۆ حەفدەمین جار بۆ ڕێی ئاوی فرازی هەولێر شکایەوە بۆ یشکانی بۆڕێکەش جارێکی تر زیاتر لە 35 گەڕەکانی شاری هەولێر بۆ ماوەی چەندی ڕۆژ بێ ئاو دەبن. بەڕێوبەری ئاو ئاوەڕۆی هەولێر دەڵێت 72 سعاتی تر دەتوانن ئاو بگێننەوە بە ماڵان. پێش ساڵ و نیوێک ئەو تەزاوزە لا بردرایە، بەڵام ئەو تەزاوزە پێدەچی لە بن خاکەکە تەسیراتەکی گەیاندێتە ئەو بۆڕێ ئەو ڕۆکە کە دەیبینین ئەو کارەساتی ئەو بۆڕێکە تەقیوە خلالی 24 سعاتەکی ئێمە چای دەکەینەوە. بەڵام دوو ڕۆژێک خەڵکەکەی هەولێر بێ ئاو دەبیتن بە حکمەوەی تاکو ئەو حەتەیە بەگر دەخرێتەوە ئەو بۆریانە ئەو هەموو لاینە پایپلاینانە پڕ ئاو دەبێتەوە تا دەگاتە خەزانەکان و دەگاتە دەستی هاوڵاتیان دوو ڕۆژێکمان پێویست دەبی، ینی بە حکمەوەی کارەکە بەباشی تەواو بێتن کەمتر لە سێ ڕۆژ ئاو دەگاتە هاوڵاتیان بە هەموو کارەکان. شکانی بۆڕی ئاوی ئیفرازی سێ زیاتر کاریگەری لەسەر گەڕەکانی باکوور و ڕۆژهەڵاتی هەولێر هەیە، وەک گەڕەکانی هەولێری نوێ و ڕاپەڕین و حەسارۆک و قەرەب و گوڵان و فەرمانبەران و باداوە تا دەگاتە ئیسکان. ئەوە تەقیمە چەندە مینجا هەدەرین بۆڕی دەشێ بۆڕی دەشێ نازم ئەو بۆرشکانە چی بەسەر هات، یعنی بەو هاوینەی یعنی خەرک بێ ئاوی زۆر زەحمەتە. باشە ئەو بۆرشکانە چی بەسەر هات، یعنی هەموو سارێ یعنی ئەو سارەزم دووەم جاریان سێن جار بۆڕی بشێ، جێژنە شکا جارێشکە پێنج ڕۆژ نهات شەش ڕۆژ نهات. ئەومان نییە بێ ئاوین ئاویان ڕاشا بۆ نیشان ڕاشا و لەو سیمی خاتوناوەی لێ بریوانە بۆ باخ چۆشتەکان پێیاوەدەن لەبوان چاکردنی ئەلەسات دووبارە تیان خستەوە ئێستا ئێستا حالم بێ ئاوی بەرە چاو لە مارێمە ئاکوری داخۆنە ئاوەیە لەوێ بەڕدی پێ بکە ئام نییە وەلا کوڕەکەم فەقیرێتی بەتانکان دینی بە ئاوێن لۆ بلێن بە ئاویلۆ دەورمەندان نێن بالۆ مەسوولان نەنێرن بە دەبالۆ فەقیرەکی بێ لۆ گەرمیا چش بێ ئۆتە هێتی مەهەنە لە مارێنە ئەمە ئاو نییە ئاوی بخۆمە شوێلینێم دیخەدر نییە. ئەم ساڵ سێمین جارە بۆڕی ئاوی ئیفرازی سێ هەولێر دەستچێ بۆ هەرجارێکیش چەندین ڕۆژ بەشێکی زۆری دانیشتوانی شاری هەولێر بێ ئاو بوونە بۆ چاکردنەوەی هەر جارێکی بۆڕێکەش 25 میلیۆن دینار پێویست دەبێت. هۆکاری شکانی بۆڕی ئاوی ئیفرازیش زۆربەی جار بەهۆی بەرکەوتن یاخود هۆکاری تەکنیکیەوەیە. ڕەنجە ڕەحمان، کورتساد نیوز، هاولێر.